یاریەکانی هەفتەی یانزەی خولی نایابی کوردستان کۆتایی هات. لە یەکێک لەو یاریانە یانەی سیروانی نوێ لەسەر یاریگای زانکۆ میوانداری لە یانەی زاخۆ کرد. لە نیوەی یەکەم نزیک بوو لەوەی هەردوو تیپ بێ گۆڵ بگەڕێنەوە ژووری جلگۆڕین، بەڵام لە خولەکی یەکی کاتی بەفیڕۆچوو لە ڕێگەی لێدانێکی ڕاستەوخۆوە عومەر بیبۆ بە شێوازێکی جوان گۆڵی یەکەم و پێشکەوتنی بۆ زاخۆ تۆمارکرد و نیوەی یەکەم بەو تاکە گۆڵە کۆتایی هات. لە نیوەی دووەمدا سیروانی نوێ ڕیزەکانی ڕێکخستەوە، فشاری زۆری کردە سەر گۆڵی یانەی زاخۆ، سەرەتا بەهادین بەکر نزیک بوو لەوەی بە لێدانی سەر ئەنجامەکە یەکسان بکاتەوە، بەڵام ستوونی گۆڵ ڕێگر بوو، دواتر بەهادین بەکر دەرفەتێکی دیکەی بۆ هاتەوە بەردەم و گۆڵی یەکەم و یەکسانبوونەوەی بۆ سیروانی نوێ تۆمارکردەوە. هەرچەندە دواتر سیروان فشاری زیاتری کرد و نزیک بوو لەوەی گۆڵی دووەم تۆمار بکات، بەڵام یاری بە گۆڵێک بۆ هەر لایەک کۆتایی هات. یەکەم شت بەناوی خوای گەورەو میرەبان لەڕاستیدا ئێمەمان زانی یانەی زاخۆ ئەگەر تۆپی بدەیتێ حیازە و لەسەر کا تیپێکی باشە ئێمە ئەمە وای کردبوو کەوا شەوتی یەکەم نێنە جێوی یاریەکە زیاتر ئیتیمام بە حیازە بدین یاریزانەکەمان گە بزانی هەجمەمان نەبوو بەڵام زیاتر تۆپ لە لای ئێمە بوو تا ئەو کاتی بڵێم زاخۆ لە ڕێگەی تۆپێکی سابتۆ گۆڵی لێکردین لە دوای ئەوە تەکتیکی یاریەکەمان گۆڕی ینی کردمان بە شێوازی هجومی ئەتوانم بڵێم لە نیو سەعاتی ئاخیرا بە تەواتی دەستمان بەسەر یاریەکە گرت ئەمانتوانی گۆڵی زیاتر کەین بەڵێ تر خوای گەورە مۆفەقی نەکردین بەڵام سوپاس بۆ خوا دوای ئەوە هاتینەوە کەشی یاریەکە و توانیمان خاڵێ بەدەست بێنین یانی ئەگەر سێ خاڵمان بدایە بەیانی زاخۆ ئەوان لە پێشی ئێمە بوون زیاتر جیان ێڵین بەڵام خاڵێکیش لە خوا بەزیایە باشە ئیشەڵا ئەوان یاریە زیاتریان کردو لە یاریەکانی ترا توانیم بکەوینە پێشیانەوە. فوکارە مە سیروانی نوێ تیمەکە گەلەکە باشە یاریگا خوا دا خواستش هێلت پێشەیگە یاریزانتان گەلە گەلە باشن خبرەت هەینە دەوریە دا وەک دیار مە گۆل کرد و شات دوێم هاتن دە ناف یاریگەهێ دا مە گوت 20 دقیقە ئەولی پاراستن سەر گۆلێکین ئەو بوو دقیقە دمایکێ گۆلە کرد سەر مە بی و الحمدلله نقطەک ژ دەرڤە یاریگاه مە گەلە باشە. بەو شێوەیە یانەی زاخۆ بە 18 خاڵەوە پلەی سێیەمی ڕیزبەندیی گرتووە، لە کاتێکدا یانەی سیروانی نوێ 17 خاڵی هەیە و خانەی چوارەمی گرتووە. مەڕوان تالیب، کەناڵی پەیام، سلێمانی.